بسم اللە الرحمن الرحیم الحمد للە وصلی اللە وسلم علی سیدنا محمد رسول اللە وآله وصحبه ومن والاه ربنا لک الحمد کما ینبغی لجلال وجهک ولعظیم سلطانک آمین. برایان و خوشکانی زۆر بەڕێز السلام علیکم ورحمة اللە تعالی وبرکاته. سوپاس بۆ مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری و بە تایبەت ئەنجومەنی خەلیفان کە زەحمەتیان کێشا و ئەم کۆڕەیان ساز کرد. خوای پەروەردگار پاداشتی هەمووان باتەوە. حەتمەن ئازیزان ئێمە لە مانگی پیرۆزی ڕەمەزاناین کە مانگێکی پڕ خێر و بەرەکەتە. ئەجر و پاداشت لەلایەن خوای پەروەردگارەوە چەند قات و چەند بارە ئەکرێتەوە بۆ ئینسانەکان. پیاوانی خوا، ئەهلی خوا هەمیشە چاوەڕوانیان کردووە کە بگەنە مانگی پیرۆزی ڕەمەزان و تیایا ئەسپی خۆیان تاو بدەن. قۆڵی لێ هەڵماڵن، لێ ببڕێن بۆ خوای پەروەردگار بە مەبەستی دەستخستنی ڕەزامەندی و بڕینی ئەو مەسافە و مەودایەی کە پێویستە بیبڕین بە ئاراستەی خوای پەروەردگار. ئەزیزان و خۆشەویستان ڕاستیەک هەیە ئەبێ هەمووان بیزانین ئەوش ئەوەیە کە پێویستیمان بە چرکەساتی ڕاستگۆیی هەیە لە ژیانی ئیمانی و باوەڕی خۆمانا. چرکەساتی ڕاستگۆیی ئەو چرکەساتانەیە کە لێ ئەبڕین جگە لە خوای پەروەردگار هیچ مەقسودێکی ترمان نییە. چرکەساتی ڕاستگۆیی ئەو چرکەساتانەیە کە بەڵێن ئەیەین جگە لە خوای پەروەردگار پەرستش بۆ هیچ کەسێکی تر نەکەین و هیچی تر سەرنجمان ڕانەکێشێ. چرکەساتی ڕاستگۆیی وەکو سەیدنا یوسف علیە السلام لە کاتێکا ڕووبەڕووی فیتنەیەک بۆوە، بەڵام لایەنی خوای پەروەردگاری هەڵبژارد و فەرمووی انی اخاف اللە، ئەوە چرکەساتی ڕاستگۆییە. چرکەساتی ڕاستگۆیی ئەو چرکەساتەیە کە ئینسان چاوی دابخا لە ئاستی نەزەرێکا، نەزەرێکی حەرام. چرکەساتی ڕاستگۆیی ئەو چرکەساتانەیە کەوا پارەیەکی مۆڵی حەرام دێتە بەر دەستی ئینسان بەڵام دەستی لێ هەڵئەگرێ لەبەر خوای پەروەردگار. ئیمانی حەقیقی و یەقینی بەمە زیادەکا ئینسان لەحەزات و چرکەساتی ڕاستگۆیی ئیمانی لە نێوان خۆی و خوای پەروەردگارا هەمیشە لە برەودا بێ و هەمیشە بەردەوام بێ. ئێمە هەمووان ئەبێ بانگخواز بین. هەمووان ئەبێ هەست بە بوونی گیانی بەرپرسیارێتی بکەین. هەمووان ئەبێ خەمخۆر بین، وەک چۆن پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم 23 ساڵ کە قۆڵی لێ هەڵماڵی ئیسراحەتی نەکرد و پڕچاوی خۆی نەخەوت، چۆن ئیقباڵی لاهوری بە ڕەحمەت بێ یاخوا لە سەرەمەرگا دە خولەک بەر لەوەی وەفات کا کە گیانی ئەسپارد ئەیفەرموو، الا لیت شعری هل تعود النغمە الحجازیە الا من حکیم یخلفنی، خۆزگە بمزانیایە ئایا ئاوازی حیجازی پێغەمبەرایەتی و نەوەی قورئانی بێ وێنەی سەحابەکان جارێکی تر سەرلەنوێ چەکەراکاتەوە و ئەگەڕێتەوە؟ ئایا دانایەک هەیە کە جێگەی من بگرێتەوە و خەمی ئەم ئوممەتە بخوا؟ بوونی ئەو گیانی بەرپرسیارێتیە ئەزیزەکانم. ئینسان کە ڕاستگۆ بوو ئەگاتە ئامانج و ئامانجی خۆی ئەپێکێ. ئینسان کە سەرڕاست بوو خوای پەروەردگار یەقینەن پشتیوانی لێ ئەکا. دوو شت هەیە ئێمە ئەبێ لە یەکی جیاکەینەوە بۆی بزانین لە چ ناز و نیعمەتێکاین. یەکەمیان پێی وترێ نرخ دووهەمیان پێ وتێ بەها کە بەختەوەریمان لەمەوە دەست ئەکەوێت لە ڕاستیەکەیا. نرخ شتە باب مادیەکانە وەکو سەیارە وەکو ڤیللە وەکو باخ وەکو شەهادە وەکو کۆشک و تەلار ئەم بوارانە ئەگرێتەوە بەڵام بەها ئەو شتانە ئەگرێتەوە کە مایەی بەختەوەریە بە پارە ناکڕرێ بەختەوەری بوونی ئافرەتێکی خواناس لە ژیانی پیاوێکا. بوونی بەهای بوونی پیاوێکی سەرڕاست و خواناس لە ژیانی ئافرەتێکا. بوونی منداڵێکی چاک و سەرڕاست لە ماڵێکا کە کوڕێ بێ یاخود کچێ بێ. یاخود بوونی خۆشەویستێک بۆ تۆ لە کاتێکا کە لە ناڕەحەتیای فرمێسکت بۆ ڕێژێ. لە کاتێکا لە خۆشیشای فرمێسکی شادمانی بۆ ڕێژێ. چەندمان سوپاسگوزاری ئەکەین لەسەر ئەم حاڵەتەی کە پێوتێ حاڵەتی بەها. ئەم حاڵەتی بەهایە دەوڵەمەنەکان ناتوانن بیکڕن بە پارە. هیچ دەوڵەمەنێ ناتوانێ یەکێک بکڕێ بە پارە کە سەرڕاستانە خۆشی بوێ. کاممان نرخ و بەهای یاخود بەهای یادەوەرییەکی پڕ ئیمانی هەست پێ ئەکەین دەرەنجامی کارێکی چاک کە لە ڕابردووا کردوومانە چ تام و چێژێکی هەیە. چەشتنی تامی بەخشینێ کە تەنها و تەنها لە پێناوی خوای پەروەردگارا بووە یا دەست هەڵگرتن لە هەوا و هەوەس و ئارەزوویەک. ئەمانە بەهان. ئەمانە مایەی خۆشحاڵی و بەختەوەری و کامەرانی و شادمانییە لە ژیانی ئینسانەکانا بە شێوازێکی گشتی. بۆیە کۆڵەکەی بەختەوەری لە ئەسڵا جیاکارییە لە نێوان نرخ لەگەڵ بەهادا. ڕەنگە زۆرێکتان ناوتان بیستبێ لۆرانس سیمدلی، پیاوی وتێلەکان کە زۆر بەناوبانگە لە بەریتانیا. لە ساڵی 2016 هەستا چوو بۆ سویسرا نەخۆشخانەیەک هەیە لەوێ عیادەیەکە تایبەت بە خۆکوشتن و ئینتیحارە. شروبێک ئەخواتەوە ئەچێتە خەوێکی قوڵەوە ئیتر هەڵناسێتەوە. دانیشتووە. لەگەڵ خێزانەکەیا چاوەڕوان ئەکات دکتۆر بانگی کاتە ژوورەوە شروبەکەی باتێ بۆ ئەوەی ئیتر بڕوا لە شوێنێک پاڵکەوێ بخەوێ و ئیتر بمرێ و هەڵنەسێتەوە. داوای لێبوردن لە خێزانەکەی ئەکا ئەڵێ داوای لێبوردن ئەکەم کە مردنی من بێتە مایەی نیگەرانی و خەم و خەفەت بۆ تۆ. ئەوانەی کە زۆر دەوڵەمەندن بەڵام ئەهلی دین نین. ئەوانەی شەهادەی زۆر زۆر بەرزیان هەیە بەڵام ئەهلی ئیمان نین بەڵام بەڕۆژوو نابن بەڵام خوا ناناسن لە کۆتایی تەمەنیانا پەشیمان ئەبنەوە چوونکە خۆراکی جەستەیان بەخشیوە بە لاشە بەڵام خۆراکی ڕۆح کە زۆر زۆر گرنگە ئیهمالیان کردووە جەستە سنووردارە بەڵام ڕۆح بێ سنوورە ئەم بایەخی داوە بە سنووردار بەڵام بێ سنووری کردووە بە قوربانی ئەو سنووردارە بێگومان خەم و خەفەت ئەیکوژێ و لە ناوی ئەبا. ئەزیزانم ئەبێ هەمووان بزانین کە هەر یەک لە ئێمە ئەبێ بانگخواز بین لە ڕاستیا. بانگخوازێکی حەقیقی و سەرڕاست ئەوەی کە خوای پەروەردگار ئەیەوێ بە بوونی لەحەزات و چرکەساتی ڕاستگۆییەوە. خەتیبێک لە ئەمستردام وەکو چیرۆکێک بۆتان ئەگێڕمەوە لە ئەمستردام پایتەختی یەکێ لە وڵاتانی ئەوروپا منداڵێکی دە دوانزە ساڵانی ئەبێ هەموو جومعەیەک هەڵئەسن ئەچنە کەونە ناو ئەو شارە و نامیلکە و بابەتی پرۆشەری دەعەوی بڵاوەکەنەوە. جومعەیەک زۆر سارد دەبێت مامۆستاکە خوتبایە کوڕەکەی ئەڵێ باوکە با بڕۆین ئەڵێ ساردە ناتوانم بێم بۆ دەعوە ئەمڕۆ بمبەخشە ئەڵێ ئیزن مەی بڕۆم ئەڵێ فەرموو بڕۆ هەر بە زمانی هۆڵندی کۆمەڵێک نامیلکەیان چاپ کردووە بە ناونیشانی الطریق الی اللە ڕێگەی چوون بەرەو خوای پەروەردگار ئەڕوات هەمووی دابەش ئەکات. کە دابەشی ئەکا یەک نامیلکە ئەمێنێتەوە لە نێوان چەند ماڵێکا سەرسام ئەبێ بۆ کامیانی بەرێ. چاکەوێتە سەر دەرگای ماڵێک ئەیا لە دەرگای ماڵەکە نایکەنەوە. جارێکی تر لێیا نایکەنەوە. جاری سێیەم لێیا نایکەنەوە. ئەڕوات. کە ئەڕوا ئەگەڕێتەوە سێ جاری تر ئا لە دەرگا. ماوەیەکی زۆری پێچێ ئافرەتێک دێ دەرگاکە ئەکاتەوە ئەڵێ فەرموو. ئەڵێ ئەمە هەدیەیەکە بۆ تۆ. بە زمانی هۆڵندی، الطریق الی اللە، ڕێگەی چوون بەرەو خوا، پاشانش پەیامێکم هەیە بۆ تۆ، ئەوش ئەوەیە کە پێت دەڵێم خوای پەروەردگار خۆشیەوێیت. ئافرەتەکە دەرگاکە داخات و ئەچێتەوە ژوورەوە. عنوانی مزگەوتەکەی لەسەرە و کاتی محازەرەکان بۆ هەفتەی داهاتوو ئەڕوا بۆ ئەو مزگەوتە کە ئەو مامۆستایی لێیە و باوکی ئەو منداڵە و کە ئەم نامیلکیان بڵاو کردوێتەوە. لەوێ لە کاتێکا کە مامۆستا قسە ئەکا و کۆتاییەکەی، ئەم ئافرەتە ئەچێت لەوێ هەڵئەسێ و دەست بەرزەکاتەوە. بەڕێزان ئەڵێ من فڵانە کەسم، ماڵمان لە فڵانە شوێنە. هەفتەی ڕابردوو منداڵێکی دە دوانزە ساڵان هات و دای لە دەرگا. کە دای لە دەرگا من لە قاتی دووەمی ماڵی خۆمان بووم و تەمەنم 65 ساڵە. هیچ کەسێ لێم ناپرسێتەوە، کەس مەرحەبام ناکا، کەس تەوقەیەکی لەگەڵا نەکردووم، کەس خەندەیەکی نییە بە ڕووما، کەسێ گوێ بۆ قسەکان و خەمەکانشم ناگرێ، ماوەیەکی زۆرە بڕیارم دابوو خۆم ئینتیحار کەم. چوومە سەر کورسی و پەتم هەڵخست بە پانکەکەیا. کردمە ملم پەتەکە ویستم بە قاچم کورسیەکە لابەم و خۆم بکوژم درا لە دەرگا. دیارە ئەو منداڵە بووە. ئەڵێ وتم هیچ نییە ویستم لای بەم دووبارە لێی درایەوە. وتم کورە کێ دێ بۆ لای من سێ بارە لێ درایەوە. بە ناچاری دابەزیم کە هاتم ئەم نامیلکەیان دامێ و پەیامی ئەوەی دامێ کە خوای گەورە منی خۆشەوێ. بۆیە من ئێستە خۆمم دۆزیوەتەوە. بەڵێنم دا بەوەی کە خوای پەروەردگارم خۆش بوێ. بەڵێنم دا بەوەی کە ئیمان بێنم و اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا رسول اللە لەسەر دەستی منداڵێکی 10-12 ساڵان. ئینسان کە ڕاستگۆ بوو، کە سەرڕاست بوو ئەزیزەکانم خوای پەروەردگار کارەکانی بۆ ئاسانەکا. ئینسان لە پەیامی ئیسلامی خۆیا لە کاری خۆیا بێ پیاو بێ. پیاو بە مەعنای نێرینە نا، پیاو بە مەعنای ئەو مەقامەی کە خوای پەروەردگار لە قورئانا باسێکا کە سێ سیفەتی بۆ داناوە بۆ پیاو، بۆ پیاو بە مەعنای هەڵوێست کە ژن و پیاو ئەگرێتەوە، ئەویش لە یەکەمیانا یەکەم سیفەتیان ئەوەیە خوای پەروەردگار ئەفەرموێ، من المومنین رجال صدقوا ما عاهدوا اللە علیه، لە نێو ئیماندارانا پیاوگەلێک هەن کە سەرڕاست بوون و ڕاستگۆ بوون دەرهەق بەو بەڵێن و عەهدەی کە دابیان بە خوای پەروەردگار بە وەفا بوون. یەکەم سیفەتی پیاوەتی ئەزیزەکانم بریتیە لە ڕاستگۆیی. ڕاستگۆیی لە مەبدەئە، ڕاستگۆیی لە هەڵوێستە، ڕاستگۆیی لە قسەکردنە، ڕاستگۆیی لە مامەڵەکردنە، ڕاستگۆیی لە شەریکایەتیکردنە، ڕاستگۆیی لە بوونی چوارچێوەی ڕێکخراوێکە، ڕاستگۆیی لەگەڵ خوایە، لەگەڵ خەڵکە، لەگەڵ دراوسێیە، لەگەڵ دایک و باوکە، لەگەڵ خێزان و ماڵ و مناڵە. ڕاستگۆیی یەکێکە لە بەهێزترین سیفەتەکانی پیاو و ئینسانی ئیماندار. کە هەموو ئیماندارێک پیاو نییە، چونکە خوای گەورە فەرمووی من المومنین رجال، لە نێو ئیماندارانا پیاوگەلێکن. سیفەتی دووەمیان ئەزیزەکانم بریتیە لە خاوێنی. خاوێنی لە هەموو بوارەکانی ژیانا فیه رجال یحبون ان یتطهروا، پیاوگەلێکی تیایە کە ئەیانەوێ حەزەکەن دڵیان بەوە خۆشە کە خۆیان خاوێن کەنەوە. خاوێن لە دەستا، لە دەما، لە ناوسکا، لە دامێنا. خاوێن لە قسەکردنا، لە سەرنجدانا، لە چاوا. خاوێن لە مامەڵەکردن، لە کردار، گوفتار، ڕەوشت، ئاکار، لە هەموو بوارەکانی ژیانا. سێهەمینیان، پاراوبوونی زمانی ئینسانە بە یادی خوای پەروەردگار، رجال لا تلهیهم تجارە ولا بیع عن ذکر اللە وإقام الصلاە، کە ئەمە خوای پەروەردگار ئەم سێ سیفەتەی داناوە، دوایەمینیان بریتیە لەوەی کە ئینسان زمانی پاراو بێ. ئەزیزەکانم زمان کە پاراو بوو بە یادی خوای پەروەردگار یەعنی دڵ ئاوەدانە. ئەو خوێنە لە دڵەوە ئەڕوا بۆ هەموو ئەندامەکانی جەستە. ئەو دەستەی بۆ خوێنە کارەکا حەرامی پێ ئەنجام نادرێ، ئەو قاچە بە هەمان شێوە، ئەو چاوە بە هەمان شێوە، ئەو دەم و زمانە بە هەمان شێوە. بۆیە. جارێکیان خواناسێک زانایەک بە کەسێکی تر وت گوتی ئایا تۆ یادی خواکەی وتی یادی خوا چۆنە وتی بەس چاوەکانێ بنوقێنە بڵێ اللە معی اللە شاهدی اللە ناظری لە هەموو چرکە ساتێکا ئینسانەمە بڵێتەوە خوای پەروەردگارم لەگەڵایە خوای پەروەردگار بۆم ئەڕوانێ خوای پەروەردگار چاوی لێمە ئەوە مایەی بەختەوەریە. ئەوە بریتیە لە ژیان، ئەوەیە کە، ابن تیمیە بە ڕەحمەت بێ یاخوا کە ئەیفەرموو، ئەم تام و چێژەی کە ئێمە هەمانە لە کوڕنووش و لە خواپەرستی، ئەگەر پادشاکان پەی پێ بەرن و پێی بزانن، بە شمشێرەکانیان لەگەڵمانا ئەکەونە جەنگەوە. ئێمە لە مانگی پیرۆزی ڕەمەزانین خۆشەویستانم. وا بەرەو سێیەکی. کۆتایی ئەم مانگە پڕ خێروبەرەکەتە هەنگاو ئەنێین کە مانگی ڕەمەزان بێگومان تایبەتیتمەندی خۆی هەیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خۆی بۆ ئامادە ئەکرد لە هەموو بوارەکانی ژیانا تەنانەت لە بەخشینیشا وەکو زانایان باسی ئەکەن وەکو ڕیوایەت کراوە کە دایکە عائیشە ئەفەرمێ، کان اجود الناس وکان اجود ما یکون فی رمضان، بەخشندەترین کەس بووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەتایبەت لە مانگی ڕەمەزانا کە شاعیر ئەفەرمێت لە وەسفیا ئەفەرمێت لو لم یکن فی کفه الا روحه لجاد بها فلیتق اللە سائله، ئەگەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەسەر لەپی دەستی هیچ شک نەبا جگە لە ڕۆحی خۆی کەسێک داوا بکا پێ ئەبەخشێ گیانی خۆی. جا شاعیر ئەفەرموێ و کەسەی کە داوا لە پێغەمبەر ئەکا صلی اللە علیە وسلم با تەقوای خوای هەبێ داوای ڕۆحی ڕۆحی لێ نەکا چونکە ئامادەیە ڕۆحی خۆیشی ببەخشێ بەو کەسەی کە داوای لێکا. ئەزیزەکانم من ئەمەوێ بە کورتی شتێکتان عەرز کەم. سەبارەت بە نهێنی ئەو خۆشیەی کە ئێمە هەمانە لە مانگی پیرۆزی ڕەمەزانا کە ئینسانی ئیماندار هەستی پێکا غەیرە ئینسانی موسڵمان غەیرە ڕۆژووان هەست بەو خۆشی و بەو تام و چێژە ناکات. شتێک هەیە پێی ئەوتێ لەذەی تەناقوض واتە تام و چێژ وەرگری لە لە شتێک کە دوو شتی دژ بە یەکن. لە ڕاستیا بەڕۆژووبوون جۆرێکە لە حیرمان، خۆگرتنەوە لە خواردن و لە خواردنەوە، بەڵام بەختەوەریش و فەرەحی و خۆشیشی پێوەیە. حیرمان لەگەڵ فەرەح و هەروەها خۆشی. نەزەریەیەکی فەلسەفی هەیە بۆ یەکێک لە دانا موسوڵمانەکان کە باسی لێوە ئەکا بەوەی کە ئینسان ئەگەر بێوێ زۆر کامڵ بێ زۆر گەشەسەندوو بێ لە لوتکەیا بێ لە لوتکەیا بێ ئەم ئینسانە ئەبێ توانای ئەوەی هەبێ دوو شتە دژبەیەکەکان لە خودی خۆیا کۆکاتەوە کە پێوتێ کەسایەتیەکی لێکدراو. کەسایەتیمان هەیە سادە و ساکارە، کەسایەتیشمان هەیە لێکدراوە. کەسایەتیە لێکدراوەکان ئەوانەن کە دوو شتی دژ بە یەک لە خودی خۆیانا یاخود زیاتر کۆ ئەکەنەوە، کەسایەتیەکی واحیدی نین، تەنهایی نین، خودی نین، خودپەسەند و خودپەرست نین، بەڵکو دوو شتی دژ بە یەک لە خۆیانا کۆ ئەکەنەوە. ئەگەر ئینسان دەوڵەمەند بێ و ببەخشێ کارێکی چاکە. بەس ئەوەی کە جێی سەرنجە ئینسان فەقیر بێ و ببەخشێت. ویؤثرون علی انفسهم ولو کان بهم خصاصە، ئەوەی کە جێی سەرنجە ئەم دوو شتە دژ بەیەکەی لە ئینسانا بێت، هەژاری لەگەڵ بەخشین کە ئەم دوانە دژ بەیەکن، هەر کەسێ لە خودی خۆیا کۆی کردەوە ئینسانە پێوتێ کەسایەتیەکی لێکدراو مرەکەب، کەسایەتیەکی بەهێز و کاریگەر ئەبێت. بەڵام ئەگەر دەوڵەمەنێک هیچ نەبەخشێ ئەوە هیچ بەهایەکی ئەوتۆی نییە، بێگومان ڕەنگە نرخێکی وای نەبێ لە ناو کۆمەڵگەیا. کەواتە ئینسان ئەبێ دووشتی دژ بەیەک لە خۆیا کۆبکاتەوە، بەخشین لەگەڵ هەژاری و نەداری. ئینسان جوان بێ و داوێن پاک بێ. هەژار بی و ببەخشیت. جوان بیت بەڵام داوێن پاک بی، دوو شتی دژ بەیەکە. بەڵام تام و چێژێکی تیایە خاوەنەکەی ئەگەیەننە لوتکە لای خوای پەروەردگارش زۆر نزیکیەکەنەوە. ئەگەر ئینسانێک حاکمێک بێ و دەسەڵاتدارێکی زۆر بەهێز بێ بەڵام لێبوردە بێ، بەڵام سنگفراوان بێ، بەڵام بەخشندە بێ بەرامبەر ئەو کەسانەی کە هەڵەی بەرامبەرەکەن یاخۆ ڕایان لەگەڵ ئەوانا نییە. بۆیە بوونی دوو شتی دژ بە یەک لە ناخی هەر مرۆڤێکا، لە کای ژیانی هەر مرۆڤێکا، نیشانەی پێگەیینی ئینسانییە نەخود لاوازی. شاعیرێک هەیە بە ناوی سەفیەدینی حیللی، ڕەنگە زۆربەتان ناوتان بیستبێ، ئەم شاعیرە بە شەش سەدە بەر لەوەی ئەم بیردۆزە دابنرێ، کۆکردنەوەی دوو شتی دژ بە یەک لە ئینسانا ئینسان کامڵ ئەکا، ئەو شەش سەدە بەر لەوە باسی ئیمامی عەلیمان بۆ کا کە ئەفەرمێ، جمعت فی ذاتک الاضداد، لە خودی خۆتا ئەی ئیمامی عەلی چەند شتێکی دژ بەیەکت کۆ کردۆتەوە، ولذا عزت لک الانداد، بۆیە ئەو کەسانەی کە هاوچەشن و هاوشێوەی تۆ بن زۆر زۆر دەگمەنن، زۆر زۆر فەریدن، ڕەنگە زۆر لاواز بن. پێی ئەڵێ کە تۆ. هاوشێوەت نییە ئەی ئیمامی عەلی، چونکە تۆ شتە دژبەیەکەکانت لە ناخی خۆتا کۆکردۆتەوە. حاکمیت، بەڵام حەکیمیت. حاکمیت، بەڵام لێبوردەیت. حاکمیت، بەڵام سنگفراوانی بەرامبەر بە خەڵکی. لە کاتێکا خوتبەی ئەیا جارێکیان لەسەر مینبەر ئیمامی عەلی، یەکێک لە خەواریجەکان جنێوێکی ناشرینی دا بە ئیمامی عەلی لە کاتێکا ئەو کەسانەی کە سەر بە ئیمامی عەلی بوون لە دەوروبەری زۆر زۆر بوون هەستانە سەر پێ و شمشێریان دەرهێنا و ویستیان بیکوژن ئیمامی عەلی فەرمووی بوەستن انما هو سب بسب او عفو عن ذنب عن ذنب واني قد عفوت عنه بوەستن جنێوێکی داوە بۆم هەیە جنێوەکەی پێ بەمەوە یاخود گوناهێکی کردووە من بۆم هەیە کە لێی ببوورم ئەوا منیش لێی بووریم. ئەمەیە دوو شتی دژ بە یەک، حاکمێک زۆر دەسەڵاتدار بەڵام زۆر زۆر لێبووردە لە کاتێکا لە سیستمە دیموکراسیەکانی ئێستەیشا ئەگەر جنێو بە دەسەڵاتدار بوترێ بە تایبەت کەسی یەکەم یاسا بۆی هەیە کە زیندانی بکا. ئیمامی عەلی لە ڕووگەیەکی فیقهیەوە بۆ ئەم بۆی بۆ ئەم حاڵەتەی نەڕوانی، لە ڕووگەیەکی تری ئینسانی داناییەوە بۆی ڕوانی بۆی کە بتوانێ کێشەکە چارەسەر بکات و بێگومان چارەسەریشی کرد. دڵخۆشی ئێمە بە ڕۆژوو ئەزیزەکانم لەم مونتەلەقەوەیە. تینوومانە و دڵخۆشین. برسیمانە و دڵخۆشین. دڵخۆشین ئەو کاتەی کەوا ئەچینە سەر سفرەکە و قومێک ئاو ئەنۆشین لەگەڵ دەنکێ خورمایە. بەڕاستی ئەو منداڵەی کە ئێستە ئەتوانێ بە ڕۆژوو بێ ئەتوانین بڵێین ئینسانە. ئەو کەسەی کە ئەتوانێ شانزە سەعات بۆ 17 سەعات بە ڕۆژوو بێ ئەتوانێ زاڵ بێ بەسەر هەموو ئارەزووەکانی خۆیا. زۆر جار پێمان ئەوترێ کەوا ڕۆژوو بۆ ئەوەیە هەژاران یاد بکەینەوە، برسێتی هەژارانمان لە یاد بێ، مەرج نیە هەر بۆ ئەوە بێ. دەوڵەمەند باشە ئەگەر ئەم حیکمەتە بیگرێتەوە، ئەی کەسی فەقیر بۆ چوو بە ڕۆژوو بێ؟ نا، ڕۆژوو شتێکی موشتەرەکمان پێ ئەڵێ لەوە زۆر زۆر گەورەترە، ڕووبەڕووبوونەوە و وەستانەوە و گەورەبوونی ئینسانە دەرهەق بە هەموو ئارەزووەکان لە هەموو ڕووەکانی ژیانەوە. کەواتە نهێنی دڵخۆشبوونی ئێمە بە مانگی پیرۆزی ڕەمەزان بریتییە لەوەی کە ئێمە بەختەوەرین بە حیرمان بەوەی کە خۆمان مەحروم ئەکەین. بۆ؟ چونکە ڕۆژوو عیبادەتێکی حیرمانییە، عیبادەتێکی سلبییە، کار عیبادەتێکی نەکردنە، یەنی عەدەمییە نەک کار نەک نەک عەمەل، دەست هەڵگرتنە لە کاری خواردن و خواردنەوە بە پێچەوانەی عیبادەتەکانی ترەوە. ئێمە ئەزیزەکانم کاتێک کە گەردن کەچەکەین بۆ خوای پەروەردگار، کاتێک کە لە خزمەتی خوای پەروەردگارا ئەبین چاوەڕوانی نائومێدی و تێکشکان ناکەین، یەقینەن هەر کەسێک لە خزمەتی خوای پەروەردگارا بێ، لە عیبادەت و پەرستشی خوای پەروەردگارا بێ، چاوەڕوانی پاداشت و دڵخۆشی و بەختەوەری ئەکا کە لەلایەن خوای پەروەردگارەوە بۆی بێت، خوای گەورە خۆی ئەفەرموێ، قل بفضل اللە وبرحمته فبذلک فلیفرحوا، کە ئینسانەکان بە فەزڵ و میننەتی خوای پەروەردگار پێویستە دڵخۆش بن. پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم ئاماژەی کردووە بەم خۆشییە کە ئەفەرموێ، للصائم فرحتان، دوو خۆشی هەیە بۆ ئەو کەسەی کە ڕۆژووانە، یەکەمیان لە کاتێکا کە بەربانگە و ئاو ئەخواتەوە، لەو ساتەوەختەیا کە گوێ لە دەنگی اللە اکبر ئەبێ. کە تۆ هەستاوی پارشێو و پانزە سەعات شانزە سەعات جاری وایە لە هاوینێکی درێژا 17 سەعات نزیکی 17 سەعات لە هەندێ وڵاتە 18 سەعات بۆ 20 سەعات کە بە ڕۆژوو ئەبن لەو کاتە کە گوێ لە دەنگی اللە اکبر ئەبێ کە ئەو قومە ئاوا خۆیتەوە هەست بە سەرکەوتنی خۆت و زۆرترین تام و چێژ ئەکەیت لە کاتێکا کە خۆتت مەحروم کردووە لە خواردن و لە خواردنەوە. بەر لە جەژن ئێمە ئەکەوینە جەژنەوە، ئێمە ئێستا لە جەژناین، جەژنی خۆشی بە ڕۆژووبوون و زاڵبوونمان بەسەر هەوا و نەفس و شەیتانەکانمانە، بۆیە بەختەوەری بە ئیتاعەی خوای پەروەردگار و بە گوێڕایەڵی و فەرمانبەرداری خوای پەروەردگار زیاتر بەدەست دێ، بەختەوەری بە وەبەرهێنانێک لە ناخی خۆمانا کە پاکی و خاوێنیە لەگەڵ خوای پەروەردگارا بەدەست دێ نەک لە ڕەمەزانا بە دانشتن لە کافتریا و قاوەخانە و دانشتن بەسەر زنجیرەی دۆبلاجکراوی وڵاتانی تر کە لە ماڵەکانمانا بەداخەوە ڕەنگە زۆرێک لە ماڵەکانمان توش بوبێتین لە کاتێکا مانگ مانگی پیرۆزی ڕەمەزانە خوای پەروەردگار ئەم تەندروستیەی داوینەتێ ئەم کامەرانی و بەختەوەریەی داوینەتێ ئیستغلالی بکەین لە پێناوی دەست خستنی ڕەزامەندی خوای پەروەردگار نەک کات کوشتن و کات بەسەربردن لە هەندێ شتی نابەجێ و ناپەسەند کە جێگەی خەشم و قینی خوای پەروەردگارە لای زانایان ئەزیزەکانم ئەمەیان تۆزێ جوان گوێ بگرن بۆ برا بچوکی خۆتان بەختەوەری بریتی نییە لەوەی کە ئەتەوێ بەدەستی بێنی. بریتییە لەوەی کە بە دەستێ هێناوە بتەوێ. ئەم هاوکێشەیە دوو شتی لە یەک جیان. زۆر کەس وا ئەزانێ بەختەوەری لەوەیە ئەوەی کە ئەیەوێ بە دەستی بێنێ. بەڵام ڕێک پێچەوانەیە، بەختەوەری لەوەیە ئەوەی کە بە دەستێ هێناوە بتەوێ. ئەم دوانە لە یەک زۆر زۆر جیاوازن کە خوای پەروەردگار دووەمیانی بۆ ئینسانەکان دیاری کردووە. گەورە نووسەری ڕووسی لیۆ تۆلستۆی. کە یەکێکە لە نووسەرە عالەمییە زۆر بەهێزەکان. سەرەتای ژیانی لار بووە، بەڵام لە دواییا خۆی ئەڵێ من لە میانەی هەژارەکان و خزمەتکردن بە هەژاران گەیشتم بە خوای پەروەردگار و خوام ناسی. کتێبێکی هەیە نامیلکە بە ناونیشانی حکم النبی محمد صلی اللە علیە وسلم بە شێوازێکی زۆر شیرین و گەورە باسی پێغەمبەر ئەکا صلی اللە علیە وسلم لە سەردەمی خۆیان لەگەڵ ئیمام محمد عەبدە نامەشیان لەگەڵ یەکتریا ئاڵوگۆڕ کردووە. ئەم نەزەریەیە لە ڕاستییا ئەو ئەوش دایناوە کە ئەڵێ بەختەوەری ئەوە نییە ئەوەی کە ئەتەوێ بتبێ بەڵکو بەختەوەری ئەوەیە. ئەوەی کە هەتە تۆ بتەوێ. لە ڕاستیا پادشاکان و دەسەڵاتدارەکان لە ژیانی دونیایا ئەوەی کە ئەیان ئەوەی کە ئەیانەوێ دەسێ خەن. هی وا هەیە سەد سەیارەی هەیە، هی وا هەیە 200 سەیارەی هەیە، هی وا هەیە سەد ڤیللەی هەیە. سەدام حسێن دەیان کۆشکی جیاوازی هەبوو لە هەو سەرتاسەری عێراقا. بڕوانن لەم ڕۆژانەیا باسێک کرا گوێم لە بابەتێ بوو سەبارەت بە ڤلادیمێر پۆتین کە ترسناکترین جانتای جیهانی بەدەستەوەیە کە ئەتوانێت جیهان لەناو بەرێ. باسی یەک ئۆتۆمبیلەکە هەیەتی بای 100 ملیۆن دۆلارە گرانترین سەیارەیە لە هەموو دنیا هەرچی بوێ هەیەتی بەڵام ئایا بەختەوەرە؟ بەڵام ئایا بە ئاسوودەیی پڕچاوی خۆی ئەخەوێ؟ زۆر کەس هەیە زۆر گەورە بوون لە ژیان ئەم تۆلستۆیی کە باسم کرد کەسێکی فاشیل بووە لە ناو خێزانەکەی خۆیان لە پەروەردەکردنی خێزانەکەی خۆیان. جان جاک ڕۆسۆ گەورەترین و ناودارترین مونەزیر و بیردۆزکاری سیاسی و عیلمی ئیجتیماعە، فاشیلترین کەس بووە لەگەڵ خێزانەکەیا کە دوور کەوتەوە لە خێزانەکەی، خێزانەکەی سواڵی بۆ دایکی خۆی یارمەتی دایکی خۆی نایا کە سەرۆت و سامانێکی زۆری هەبوو بە ملیۆنەها دۆلار بەڵام تۆ قودرەتی ئەوەی نەبوو عەقڵ و نەفسیەتی ئەوەی نەبوو کە بڕوا 2000 دۆلار بنێرێ بۆ دایکی بۆی کە پێی بژی هەندێ جار بە زۆر لێیان ئەسەن کەواتە بەختەوەری لەوەیایە ئەوەی کە هەتە بتەوێ نەک ئەوەی کە ئەتەوێ ئەوە بەدەست بێنی چیت هەیە ئەوەت پێ بۆی کەوا بەختەوەر بی سەیارەیەکە خێزانێکە کوڕێکە خزم و کەسوکارێکە ئاستێکە شەهادەیەکە ئەوەی کە خوای پەروەردگار پێی بەخشی ئەوەت بوێ ئەوە بەختەوەری دنیا و دواڕۆژ بەدەستێنی ئێمە ئەوەی کە لەسەرمان پێویستە ڕێز بگرین لەو شتانەی کە بەدەستمان هێناوە ئەزیزەکانم ئەوەی کە ئێمە بەدەستمان هێناوە ڕێزی بگرین. ئەمەوێ ئەرزتان کەم حاڵەتێکی ئاسایی نییە ئینسان خێزانێکی خاوێنی سەرڕاستی هەبێت بە حاڵەتێکی ئاسایی سەری مەکە حاڵەتێکی نائاساییە بە تایبەت لە ڕۆژگارێکی ئەمڕۆ پێویستە سوپاسی خوای پەروەردگاری لەسەر بکەی حاڵەتێکی نائاساییە گەر ئافرەتێک مێردێکی سەر ڕاستی خواناسی هەبێ ئەبێ زۆر بە نیعمەتێکی گەورەی خوا بزانێ و ڕێزێکی زۆر زۆر لەم حاڵەتە بگرێ. بڕوانن بۆ ئەو کەسانەی کە بەدبەخت بوون بە دەست ژنەکانیانەوە توش چەندە گیرۆدە بوون. بڕوانن بۆ ئەو ئافرەتانەی کە بەدبەخت بوون بە دەست پیاوەکانیانەوە کە سەرخۆشن دوور لە ڕووی مەجلیس سەرسەرین جاری وا هەیە قومارچین حەرامخۆرن خیانەتکارن ئەنواع ئەشکال شتیان بەدەستێ بەراوردکارێکە لەم ڕووە ئێمە بکەین حاڵەتێکی نائاساییە کە ئافرەتێک مێردێکی داوێن پاکی ئیمانداری سەرڕاستی پابەندی هەبێ بە شەریعەتی ئیسلامەوە کە توانای هەڵگرتنی بەرپرسیارەتی بەخێوکردنی ماڵ و منداڵ و پەروەردەکردنەکانیشی هەبێ ئەمە کارێکی ئیستیسنائیە و حاڵەتێکی نائاساییە لە ڕۆژێکی وەکو ئەمڕۆیا. ئێمە هەر خۆمان ئەبینین ئەزیزەکانم، بەڵکو ئەگەر بڕوانین بۆ دنیا هەر کەسێ خانوویەکی هەبێ تیا بژی سێژەمە نانی تیا بخوا شەو تیایە بخەوێ حاڵی لە حاڵی 75%ی ئینسانەکانی سەر زەوی باشترە. هەر کەسێک خانوەکەی هەبێ سێژەمە نانی تیا بخوا تیایا بخەوێ مانگانەیەکشی هەبێت سەرفی بکا و شتێک پاشەکەوتی بۆ بمێنێتەوە لە کۆتایی مانگا بۆ سەرێشەیە بۆ دانێشەیە بۆ نەخۆشیەک حاڵی لە حاڵی 80%ی ئینسانەکانی سەر زەوی باشترە خۆ هەر کەسێک ئەگەر نەگیرابێت چونکە نیو ملیار ئینسان لە زیندانایە بەهۆی زینای مەحاریم بەهۆی تلیاک چێتی بەهۆی پیاوکوشتن بەهۆی دزی بەهۆی خیانەت هەموو بابەتەکان نیو ملیار ئینسان ئەمە یەعنی ئێمە ئەونەی تر هەڵەکشێین نەچینە پێشەوە خۆ ئەگەر نەخۆش نیت توانات هەیە لەسەر قاچەکانی خۆت بڕۆی ملیۆنەها ئینسان هەیە معوقە ناتوانێ بڕوا ملیۆنەها ئینسان هەیە دەیان ملیۆن ئینسان هەیە ناتوانێ نان بخوا بە ئاسانی دەیان ملیۆن ئینسان هەیە لەسەر قەرەوێڵەی خەسەخانەکان کەوتوون بەدەست ئازاری جەستەیان و ئەناڵێنن ئێمە لەوانە نین سوپاس بۆ خوای پەروەردگار ئەما بینە ئینسانێکی دەگمەن و زیاتر خۆ ئەگەر لەگەڵ هەموو ئەمانەی کە باسم کرد سەرکەوتوو بین تیایا وە هەروەها کوڕنووشش تەنها بۆ خوای پەروەردگار بەرین، چونکە لە هیندستان مشکە پەرستن، گوێرەکە پەرستن، مار ئەپەرستن، خۆر ئەپەرستن. 20 ساڵ بەر لە ئێستا ڕاوێژکارێکی سەرۆکی ئەمریکا ها بۆ دیمەشق، بۆ شام. لەوێ شایەتمانی هێنا و بوو بە مسوڵمان و دەستی کرد بە گریان. وتیان بۆ ئەگریت؟ وتی ڕزگارم بوو. وتیان لە چی؟ وتی لە پەرستنی ئەو هەموو خوایە. وتی لە ئەمریکا هەر ڕۆژێ کاڵەسین خوا بێ بڕیار بەین چ خوایەک پەرستین. خوایەکی بارانە. خوایەکی خۆرە، خوایەکی مانگ و ئەستێرەکانە، خوایەکی جوانیە، خوایەکی ئەوەیە. هەر شتە و خوایەکمان بۆ داناوە، 360 خوب ئەوەندە خوامان هەیە. هەر بەیانیە کە هەڵەسین ئەبێ بڕیار بەین چ خوایە پەرستین. ئێستا کوڕنوش بۆ تەنها بۆ یەک خوا بم کە ئەویش اللە یە سوپاسگوزاری ئەو خوایەکەم ئەگەر ئێمە لە ڕیزی ئەوانین کە کوڕنوش تەنها بۆ خوای پەروەردگارە بین یەقینتان هەبێ ئەزیزەکانم ئێمە لە پلەی پادشاکانین هەر یەک لە ئێمە ئێستا وەکو مەلیکێک واین وەکو پادشتایەک واین کە لەم ژیانەیە ڕۆژگارەکانمان ئەگوزەرین و بەسەری ئەبین. تەندروستیمان هەیە، ژیانمان هەیە، سومعەمان هەیە، نەخۆش نین، خواپەرستی ئەکەین، سوپاس بۆ خوای پەروەردگار، بۆیە هەر یەک لە ئێمە لەسەر ئەم ناز و نیعمەتەی خوای پەروەردگار پێستی ناوچەوانمان لە کڕنوش بۆ خوای پەروەردگار بڕوا ئێشتاکەممان بە ئەنجام گەیاندووە. بۆیە لەم سەردەمەیا کە زەمەنی شەهەوات و هەڵنەگرتنی بەرپرسیاری و ئارەزووبازیەکانە، کارێکی زۆر نائاساییە و هەروەها دەگمەنە کە ئینسان بتوانێ کەسێکی پابەند بێت. دەگمەنە کە تۆ ڕێگەی ڕاستی خوای پەروەردگارت دۆزیبێتەوە. دەگمەنە بۆ ئەوەی کە بتوانی بوەستیت خوای پەروەردگار ڕێنمایی بکا لە کوێ بکەویتە ڕێ و لە کوێشا بوەستیت و ئیسراحەت کەی. دەگمەنە کە کەسخان خەڵکانێک لە ئێمە ئێستە لە مەقها و لە کافتریاکانە نەبن. حاڵەتێکی دەگمەنە و سوپاسگوزاری خوای پەروەردگاریە کە ئێمە ئێستا لێراین ئەزیزەکانم کە هاتوین گوێ بە ئایەتەکانی خوای پەروەردگار ئەگرین کە هاتوین ئەمانەوێ خۆمان خاوێن کەینەوە کە هاتوین ئەمانەوێ ببینە بەندەیەکی سەرڕاستی خوای پەروەردگار کە هاتوین ئیعلانی ئاشتەوایی بکەین لەگەڵ خوای پەروەردگارا حاڵەتێکی دەگمەنە ئەمە سوپاسگوزاری خوای پەروەردگاری لەسەر ئەوێ نائاساییە ئینسان ئەگەر تەندروستێکی چاکی هەبێت. حاڵەتێکی نائاساییە، بەڵکو چونکە ڕێژەیەکی ڕێژەی زۆرینەی هەرە زۆری بەشەر ئەگەر بە زەخت و ئەگەر شەکرەش ئەمانە حساب کەی کەمینەیەک لەسەر زەوی ڕەنگە تەندروستیەکی باشیان هەیە. سوپاسی خوا بکە کە ئێستە بە عەرەبانەیەک تۆ نەهاتووی بۆ ئێرە کەسێک پاڵێ پێوە بنێ یا خۆت بە ناڕەحەت پاڵ بە خۆتەوە بنێی کە ملیۆنەها ئینسان هەن هەر لە جەنگەکانا کەم ئەندام بوون ئێستا ئەو جەنگە هەیە لە یەک شارە 25,000 کەس کوژراوە تا ئێستا لە شاری ماریۆپۆل ماریۆپۆل لە شاری ماریۆپۆل کە لەسەر لەسەر دەریایشە باشە هەتا ئێستا عمدەی شارەکەی ئەلانی کردوێنێ ئەڵێ هەتا ئێستا لەم شارە 25,000 کەس کوژراوە بە شۆفڵ خەڵکەکان ئەنێژن سوپاسی خوا بکەین کە ئێمە هەتا ئێستا خۆمان دین بە لەسەر قاچی خۆمان ئەڕۆین سوپاسی خوا بکەین کە یەکتری ئەبینین بە چاوەکانمان یەکتری بە چاوەکانمان ئەبینین ملیۆنەها ئینسان لەسەر زەوی نابیناین ئێمە ئەگەر بگەڕێینەوە بۆ هەندێک لە حیکمەت ئەوەی کە خوای پەروەردگار پێ بەخشیوین ئەزانین و ئەو یەقینەمان بۆ دروستە بێ کە ئێمە ئەزیزەکانم لە چ ناز و نیعمەتێکاین لە چ ناز و نیعمەتێکاین زۆرینەی هەرە زۆری ئەو کەسانەی کە بەدبەختن واتە بەختەوەریان نییە بەختەوەر نین لەبەر ئەوەی کە شت بەدەست نایانن با شتیان بەدەست هێناوە بەڵام هەست بە نرخ و بەهای دەستکەوتەکانی خۆیان ناکەن. بەڵکو کوفرانە بژێری خواکەن نەکو شوکرانە بژێری خوای پەروەردگار بدلوا نعمت اللە کفرا نیعمەتەکانی خوای پەروەردگار بە کوفرە زانن و کوفرانە بژێری خوای پەروەردگارێکن خێزانەکەی خۆی بەلاوە پەسەند نییە زۆر هەیە خێزانەکەی خۆی بەلاوە پەسەند نییە لە کاتێکا ملیۆنها ئینسان هەیە تەمەنای ئافرەتێکە کاوەکو خێزانەکە بکەسە ملیۆنەها ئینسان هەیە لەسەر ئەرز تەمەناکا خێزانێکی هەبێ مناڵەکانی خۆی بەدڵ نیە پێنج مناڵی هەیە بەدڵی نیە لە کاتێکا ملیۆنەها ئینسان هەیە تەمەنای ئەواکا گوێی بزرنگێتەوە بە ئەنگا ئەنگای یەک مناڵی خۆی کە لەدایک بێ بەڵام نابێتە خاوەنی مناڵەکە. ئەم نیعمەتەی کە خوای پەروەردگار پێی بەخشیوە چونکە شوکرانە بژێری خوا ناکا بووە بە بەدبەختی بۆ ئینسانە. هۆکارێکی تر ئەوەیە ئەزیزەکانم زۆر بەداخەوە بەدبەختی لەوەوە سەرەکێشێ کە ئێمە بەراوردکاریمان هەیە لە نێوان خۆمان و خەڵکێک کە لە خۆمان بە بەرزتری ئەزانین. ئەوە کارەساتێکی زۆر زۆر گەورەیە. بۆ بەختەوەری پێویستە سیستمی بەراوردکاری لە مێشکی خۆمان. بەوانەی کە لە خۆمان بەرزترن بسڕینەوە ئەگەر ئەتەوێ بەختەوەر بی. ئەگەر نا ئینسان بەدبەختە بێ و کێشاکەوێتە ناو ماڵ و مناڵمانەوە. کاتێک کە سەیرەکەی بەراورد یەکەم لە نێوان ئەوەی کە من هەمە ئەوەی کە بەرامبەرەکەمەیەتی ئەوەی خۆم زۆر بە بچووکەزانم بۆیە بێز لەوەی خۆمەکەمەوە بەدبەختی لێرەوە سەرچاوە ئەگرێ. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر بە ڕاشکاوانە هەوڵی ئەوەئەدا کە ئێمە لەم حاڵەتی بەرەوردکاریە بچینە دەرەوە کە ئەفەرمێ، لا تنظروا الی من هو فوقکم فانظروا الی من هو تحتکم یاخود انظروا الی من هو تحتکم لا تنظروا الی من هو فوقکم فهو اجدر ان لا تزدروا نعمة اللە علیکم مەڕوانن بۆ ئەوەی کە لە سەروو خۆتانەوەیە بڕوان بۆی کە لە خواروو خۆتانەوەیە. تەندروستی و باشە ڕازی بە پێی بڕوانە بۆ ئەوەی کە تەندروستی خراپە ماڵ و مناڵێک کە هەیە بڕوانە بۆی کە هیچ ماڵ و مناڵی نییە مانگانە 500 600 هەزار داهاتی هەیە سوپاس بۆ خوا بڕوانە بۆی کە هیچ داهاتێکی نیە یاخود 100 هەزار 150 هەزار دیناری هەیە بۆ بۆ ئەوەی کەوا بەختەوەر بین بەدبەختی لێمان بەدوور بێ مەڕوانە بۆ لای خێزانی غەیری خۆت. هەڵسەنگاندن بۆ خێزانەکە مەکە لە میانەی موسەلسەلات و فلیمەکانەوە کە خێزانەکەی خۆ بەراورد کەی بەو ئافرەتانەی کەوا لە تەلەفزیۆنا دەرەکەون ئەوە هەمووی تەزویرە هەموو ڕووپاماییە ئەوە هەر هەمووکەی مەغشوشە دەموچاوێکیان هەیە کە ڕەنگە دەیان دەفتەر دۆلاریان تیا سەرف کردبێ کە هەموویان ڕەنگە پەنجەی خێزانەکەی تۆ نەیەنن کاتێک کە ئەم بەراوردەکەی خێزانەکە بۆی لە تەلەفزیۆنای بینی بێگومان ڕقت لە خێزانەکەی خۆت ئەبێتەوە لە کاتێکا ئەمە کێشەیەکی زۆر زۆر گەورەیە وا لێ ئەکا کوفر بکەی بەو نیعمەتەی کە خوای پەروەردگار بەسەر ئێمەیا داباراندووە لەبەرئەوە ئێمە لەسەرمان پێویستە کەوا بەراوردکاری لە نێوان ئەوەی هەمانە لەگەڵ ئەوەی بەرامبەر لە خۆر خۆمانەوەیە لە خۆمان کەمترە سەیری بکەین لە ڕاستیا ئەگەر بزانین خوای پەروەردگار چ نیعمەتێکی داوە بە ئێمە بەیانی و ئێوارە بەردەوام پێویستە کەوا سوپاسگوزاری خوای پەروەردگار بکەین چونکە هەیە یەک لەسەر دە و یەک لەسەر سەتی ئەو ناز و نیعمەتەی من و تۆی نییە کە ئێمە ئەمڕۆ ڕەنگە بەلامانەوە کارێکی ناپەسەند بێت. نیعمەتێکی زۆر گەورەیە ئەزیزەکانم کە. گەشتبێتی نە 40 ساڵ و 50 ساڵ و 60 ساڵ و 70 ساڵ هەتا ئێستا لە ناو ناز و نیعمەتی تەندروستی خۆماناین هەتا ئێستا ئەبیستین ئەبینین ئەڕۆین بە ڕێیا لەسەر قاچی خۆمان هەتا ئێستا مەعیدەیەکمان هەیە توانین خواردن هەزم بکەین سوپاس بۆ خوای پەروەردگار دەمێکمان هەیە کە خواردنی پێ ئەجوین زمانێکمان هەیە کەوا قسەی پێ ئەکەین ئەو نیعمەتەی کە لە لامە ئیعترافی پێ بکەم بەسە بۆ ئەوەی کە کیفایەتی من ئەکا لەگەڵ منداڵ و لەگەڵ خێزانەکەما نیعمەتی ئەوەی کە خودکەفائیەکمان هەیە سوپاس بۆ خوا کە کەسمان سواڵ ناکەین ملیۆنەها سواڵکەر هەیە لەسەر ئەرزا کە لە شوێنێکی وەکو هیندستان لەسەر پاشماوەی نێو چێشتخانەکان ئەژین کە خەڵک بۆمان ئەگێڕێتەوە کەواتە بەختەوەری ئەوەیە ئەوەی کە هەمانە بمانەوێ. لە خێزان، لە ماڵ، لە کوڕ، لە مناڵ، لە سەیارە، لە باخ و باخات، لە ژیان و گوزەران، لە ئاست و لە کەسایەتی، لەو شەهادە و ئاستە خوێنەواریەی کە هەمانە، یەقینمان هەبێ ئەگەر وەکو زانایان ئەفەرموون وەڵڵاهی ئەگەر ئەگەر موتتەلیع بن بەسەر غەیبا هەر ئەوە هەڵەبژێرن بۆ خۆتان تەقدیرەکەن کە خوای پەروەردگار ئێستە پێی داون. زانایەکی خواناس ئەفەرمێ وەڵڵاهی ئەگەر بزانن چ ناز و نیعمەتێکە خوای پەروەردگار کە تووشی هەندێ خەم و خەفەت و ئێش و ئازارتان ئەکا وەڵڵاه ئەگەر خۆتان موتتەلیع بن بەسەر غەیبا ئەڵێن خوای پەروەردگار بۆمان چەند جارە بکەروانێ با ئەم حاڵەتان و ئێش و ئازارەمان بەسەرا بێ لە زۆری ئەو پاداشتەی کە خوای پەروەردگار بۆ ئێمەی ساد و ساز و ئامادە کردووە لە ڕاستیەکەیا ئەبێ بزانین کە ئێمە ناز و نیعمەتێکی خوای پەروەردگار هەیە کوفرانە بژێری نەکەین کەواتە بەختەوەری ئەوەیە کە بزانین خوای گەورە زۆر ناز و زۆر نیعمەتی داباراندووە بەسەر ئێمەیا کە ئێمە بە بەراوردکاری لەگەڵ خەڵکی ترا زۆر لە پێش خەڵکی ترەوەین. شاعیرێک لەعنەتی ئەنارد بۆ بەنی مەڕوان، مەڕوان و سولەیمان و هاشم و وەلید و عەبدولمەلیک و ئەوانە، لە کاتێکا کە لەعنەتی بۆ ناردن ئەو شاعیرە ئەیوت لە سەردەمی ئەوانە ئەمن و ئەمان نەبوون، دوایی کە سەردەمی عەباسیەکانی بینی وتی یا لیت جور بنی مروان دام لنا. خۆزگە زوڵم و ستەمی بەنی مەڕوان بەردەوام بوایە هەتا ئێستا لەسەر ئێمە، ویا لیت عدل بنی العباس ما کان، خۆزگە عەدل و دادوەریەکەی بەنی عەباس نەبوایە. یەعنی لە کوردەواری خۆمانا ئەڵێ سەد ڕەحمەت لە کفندس. جاری وا هەیە بە وەزعێک ڕازی نین، بەڵام کە ئەڕوا لە دواییا وەزعێکی در دێتە پێشەوە ئەڵێن خۆزگەمان بە حاڵەتەکەی ڕابردوو. کەواتە ئێمە ئەبێ ڕازی بین بەوەی کە تیایان لە نیعمەتەکانی خوای پەروەردگار داوێتی بە ئێمە، وەکو چۆن ئەڵێ، بکیت منه فلما صرت فی غیره بکیت علیه، گریام لە تاوا، لە تاو وەزعێک دەستم کرد بە گریان، بەڵام کاتێ حاڵەتەکەم گۆڕا بۆ حاڵەتێکی تر ئەوجار گریام بۆی، یەکەم جار گریاوە لێی لە دواییا گریاوە بۆی بۆی کە بگەڕێتەوە بۆ حاڵەتەکەی پێشووتر. بۆیە ڕۆژوو ئەزموونێکی زۆر پێشکەوتووە ئەزیزەکانم، وامان لێکا سەر سەرنجی خۆمان بدەین، سەرنجی نەفسی و دەروونی خۆمان بدەین کە ئەم مەعنایە لە خۆمانا بەرجەستە کەین. ئێمە تەعام، خۆراک و خواردن و خواردنەوە لە خۆمان ئەکەین، لە ئارەزووەکان دوور ئەکەوینەوە، وەکو لە کاتێکا تینوێتی وەکو وەکو پەڵە هەورێکی ئاگراوی وایە دەروونمان داخەکا بەڵام هەست بە بەختەوەری ئەکەین. ئەم برسێتیە کە هەست بە بەختەوەری ئەکەین تیایا لە ناز و نیعمەتی خوای پەروەردگارایە کە ئەو ساتەوەختەی کە ئاوەکە ئەخۆینەوە لە ناخی دڵمانەوە هەست بە منەتی خوای پەروەردگار ئەکەین بەسەرمانەوە کە ئەکەوینە چ خۆشییەکەوە چ تام و چێژێکی هەستکردن بە سەرکەوتن، سەرکەوتن بەسەر هەوا و نەفس و ئارەزوو و شەیتانەکانمانە. کەواتە بۆ ئەو کەسەی کە ڕۆژوانە دوو خۆشی بۆ هەیە، خۆشییەک لە کاتی فیترەکەیا کە بەروان کاتەوە، خۆشییەک لەو کاتەی کەوا ئەگەین بە خزمەتی خوای پەروەردگار لە بەهەشتی نەبڕاوەیا. شاعیرێک. قسەیەکی جوان ئەکا ئەفەرمێ، کل من تراه یشکو دهره لیت شعری هذه الدنیا لمن، ئەڵێ هەر کەسێک ئەبینی شەکوا و سکاڵا ئەکا لەو سەردەم و حاڵەتەی کە خۆی تیایەتی، ئەڵێ خۆزگە بمزانیایە ئەم دنیایە ئەی بۆ کێیە، کەواتە یەکێک لە ناز و نیعمەتەکان ئەوەیە شوکرانەبژێری خوای پەروەردگار بکەین لەسەر ئەو حاڵەتەی کە ئێمەی تیاین، ئەو حاڵەتەی کە خوای پەروەردگار پێی بەخشیوین، هەندێ شت هەیە کە ئێمە هەمانە ملیۆنەها ئینسان لەسەر زەوی دەستیان نەکەوتووە، مەرج نییە هەموو شتێ کە ئەبژێرێ ئەپێورێ مایەی بەختەوەری بێ ئەزیزەکانم، مەرج نییە هەموو شتێ کە ئەبژێرێ و هەروەها ئەپێورێ مایەی بەختەوەری بێ یاخود نرخی هەبێت یاخود بەهایەکی ئەوتۆی هەبێ، مەرجش نییە هەر شتێ کەوا قیمەت و ئیعتیبارێکی هەبێ شیاوی ئەوە بێ کە ببژێررێ. بەختەوەری، وەفا، ڕازیبوون، ئارامی دەروون، دەروون گوشادی و چالاکی، قەناعەت، خاوێنی، ئەمە لەو شتانەن کە نابژێررێن، بەڵام مایەی بەختەوەرییەکی زۆر زۆر گەورەیە بۆ سەر ئینسانەکان. ئێمە بە دەستی خۆمان بەداخەوە ئەتوانم بڵێم هەندێ بژاردەی شکستخواردوو هەیە خۆمان بۆ خۆمان بە دەستی خۆمان بەسەر خۆمانیا ئەیەنین لە کاتێکا خوای پەروەردگار ناز و نیعمەتێکی زۆری تری بۆ داناوین بۆ ئەوەی کە پێی بەختەوەر ببین. ئەزیزەکانم ئێمە ڕێگەیەکمان گرتۆتە بەر بە ئاراستەی خوای پەروەردگار ئەم ڕێگەیە تەبعەن کەوتنە ڕێ گرنگە بەس لە کەوتنە ڕێ گرنگتر بریتیە لە دیاریکردنی ئامانج. ئێمە کەوتوینەتە ڕێ بە ئاراستەی خوای پەروەردگار ئەگەر ئاراستەکەمان دروست نەبێ حەسرەت و پەشیمانی لە ئەخیرا دادمان نادا. پیاوێک کە سوار سەیارەکەی ئەبێ و سلف لێدا ئەڕوا بەرەو قاهیرە بۆ نمونە 2000 کیلۆمەتر ئەبڕێ. کە ئەوێ بڕا بۆ قاهیرە بە عەکسی ئیتیجاهەوە ڕا بۆ قاهیرە. قاهیرە لێوەیە ئەو ئاوا ڕوا کە ئەگا 2000 کیلۆمەترەکە بڕێ کاتێک کە زانێ سەیرەکە ئاراستەیەکی زۆر پێچەوانەی گرتووە دوو ڕۆژ بەڕێوە بووە ماندووبوون و سایەقیەتی 2000 کیلۆمەتری بڕیوە سەر لە نوێ بێ 4000 کیلۆمەتر ببڕێ و بگەڕێتەوانێ تا بگاتە قاهیرە. ئێمە ئەو ساتەوەختانەی کە ئەگەڕێنەوە بۆ لای خوای پەروەردگار دوایی کە ئاراستەکەمان نادروست بوو پەشیمانی دادمان نادا حەسرەتێکی زۆر زۆر ئەکێشین بەشی هەرە زۆری ئەو کەسانەی کە ئێمە ئەیانبینین ڕائەکەن بەدوای تراویلکەیەکا بەدوای سەرابێکا وەکو خوای پەروەردگار کە ئەفەرمێ لە دوورەوە ئەیبینن وا ئەزانن کەوا ئاوێکە و خۆیانی تێیا هاون، بەڵام جگە لە سەرابێکی وەهمی هیچ شتێکی تر نییە، لە ئەخیرا کە ئەگەڕێنەوە بۆ لای خوای پەروەردگار با تووشی ئەو حەسرەتە نەبین، بە پێچەوانەوە. ئەوەی کە ئێمە بەختەوەر ئەکا بریتیە لە دەستخستنی نزیکی لە خوای پەروەردگار نەک کۆکردنەوەی پارە و ماڵ و سەروەت و سامان. ژیان بە کۆکردنەوەی ماڵ و سەروەت و سامان پێک نایە، تەی مەسافە بەرەو خوای پەروەردگار بەوە ناکەین، بەڵکو بە دەستخستنی ڕەزامەندی خوای پەروەردگار، بەڵکو بەوەی کە بگەڕێین بزانین چی ئێمە لە خوای پەروەردگار نزیک ئەکاتەوە. ئەزیزەکانم لە ڕاستێکەیا ئێمە لەم دنیایە وەکو ئەو باوک و کوڕەمان لێ هاتووە بەتایبەت لە ڕۆژۆکانشمانا کە بە باوکی ئەڵێ باوکە مانگ کامەیە باوکی پەنجە بۆ مانگ درێژ ئەکات بەڵام منداڵەکە سەیری پەنجەی باوکی ئەکا ئێمە لە ڕۆژوە پەنجەی باوکەکەمان ناوێ بەڵکو مانگەکەمانەوێ بۆ مانگەکە بڕوانین پەنجەی ڕۆژوو تەرک کردنی خواردن و خواردنەوەیە بەڵام مانگی ڕۆژوو بریتیە لە بەخۆداچوونەوە. بریتیە لەوەی کە لە ئەخلاقمانا بە ڕۆژوو بین، لەوەی کە لە زمانمانا بە ڕۆژوو بین، لەوەی کە لە سەیرکردنمانا بە ڕۆژوو بین، لەوەی کە لە سنگ و لە بیرکردنەوەمانا، لە سەرنجەکانمانا بە ڕۆژوو بین. ئەزیزەکانم تەنها خواردن و خواردنەوە وەکو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ ئەمە بریتیە نیە لە ڕۆژوو بەڵکو حیکمەتی ڕۆژوو خۆگرتنەوەیە لە هەموو هەوا و هەوەس و ئارەزووەکان نەک تەنها خواردن و خواردنەوە. بەڵکو هەندێک شت هەیە خۆگرتنەوە لێی لە خۆگرتنەوە لە خواردن و خواردنەوە گرنگترە وەکو هەندێک قسەی نابەجێ و ناپەسەند، وەکو هەندێ کار و کرداری ناپەسەند، وەکو حەز و خواستی غەیبەت لە مەجلیسەکانا، بوونی دڵێکی پاک، کە لە ڕابردووشا تەبعەن انی نذرت للرحمن صوما لە ئوممەتانی پێش خۆمانا صوم بە ڕۆژوو گرتنەگرێ لە زمانا ئەمەشمان بووە، ئێمە پێویستە لە هەموو بابەتەکە و لە هەموو حاڵەتەکانا ئێمە. بە ڕۆژوو بین خوای پەروەردگار کە پێمان ببەخشێ. ڕۆژوو بریتیە لە شۆڕشێک، شۆڕشێکی ڕۆحی. ڕۆژوو بریتیە لە مڕاجەعە و گەڕانەوە و ئیعلان کردنی ئاشتەوایەتی لەگەڵ خوای پەروەردگارا لەم مانگە پیرۆزەیا کە بتوانێ ئینسان خۆی بگرێتەوە. تەنانەت سەرفترەش ئەزیزەکانم وەک ئەوە وایە پێمان بوترێ کاکە ئێوە لە ڕۆژێکا سێ ژەمتان خواردووە ئێستا ژەمێکی ببەخشن، نەخێر ژەمێکی نا، لە دە ژەما ژەمێ ببەخشن، نەخێر لە 90 ژەما کە هینی سێ مانگ ئەکا یەک ژەمێکی ببەخشن بە هەژاران، ئێستا بۆ ئەوەی کەوا هەندێ کێشەی بۆ ئێستا تەقریبەن 20 و ئەوەندە ملیۆن ئینسان هەیە لەسەر زەویە هەر عەبدن عەبدن وەکو عەبد و جاریە مامەڵەیان لەگەڵ ئەکرێ 27 ملیۆن ئینسان هەیە بە یانزە ملیار و 800 ملیۆن دۆلار هیچ عەبدێک لەسەر ئەرزا نامێنێ ئەو 27 ملیۆن کەسە ڕزگاریان ئەبێ ئەگەر موسوڵمانان ئەم خۆراکە بەن ئەم سەرفترەیە بەن لە کۆتایی مانگا ئیحتیمال هەیە کاریگەریەکی وای پێ بکرێ بەڵکو ئەم ئوممەتەی ئێمە ان شاء اللە شۆڕشێکی ئازادی دەست پێ بکا لە میانەی بە ڕۆژوو بوونەوە چونکە ئەوەی کە بە ڕۆژوو ئەبێ بەراستی ئیرادەیەکی زۆر زۆر بەهێزی هەیە ئەتوانێ خۆی بگرێ بەرامبەر بە هەموو موغریاتی تری دنیا. شاعیرێک لە وەسفی غاندییە کاتێ کە بە ڕۆژوو ئەبوو بۆ ئەوەی شکست بە دەوڵەتی هیند بێنێ کە هیندستان کە بەریتانیا هیندستانی داگیر کردبوو لە سەدەکانی ڕابردووە لەوێ تەبعەن بۆ ئەوەی کە شکست بە هیندستان بێنن غاندی بڕیارێکی یا وتی کارگەکانی هیندستان لە کار بخەن بەوەی کە جلوبەرگی ئینگلیزی نەپۆشن بە هیچ جۆرێ، وەرن با نیوەی جەستەمان داپۆشین بەڵام سەربەرز بین و ئازادی بەدەست بێنین، بۆیە هات وتیان ئێمە ئەو جلانە ناپۆشین، وتیان خواردنی ئینگلیزیش ناخۆین بە هیچ جۆرێ، شاعیری لە وەسفیا ئەڵێ، لقد صام هندی فجوع امە وما ضر علجا صوم ملیون مسلم، هیندیەک بە ڕۆژوو بوو هەزاران کافری، ملیۆنەها کافری برسی کرد، بەڵام ملیۆنەها موسوڵمان بە ڕۆژوو ئەبێ، بەداخەوە ناتوانن زیان بگەیەنن بە جوولەکەیەک. بەو ئومێدەی کە بتوانین ان شاء اللە ئەم ڕۆژوو بوونە، ئەم بەڕۆژوو بوونە بریتی بێ لە شۆڕشێکی ڕۆحی لە ناخی خۆمانا، ئەزیزەکانم لە کۆتاییا بۆمان ڕوونەبێتەوە جگە لە خوای پەروەردگار هیچ کەس خاوەنمان نییە، دڵنیابین لەوەی کە هەچی کۆڵەکەی بن شانمان هەیە هەموو کاتێ موعەڕەزە بۆی داڕمێ جگە لە کۆڵەکەی پەیوەندی خۆمان لەگەڵ خوای پەروەردگارە، باشترین هەل و فرسەتش بۆ بەهێزکردنی پەیوەندی نێوان خۆمان و خوا بریتیە لە مانگی پیرۆزی ڕەمەزان کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم قۆڵی لێ هەڵەماڵی خۆی بۆ ئامادە ئەکرد ئومێدم وایە کە خوای گەورە نوێژ و ڕۆژوو تەقوا و تاعەتمان لێ قبوڵ کا، خوای پەروەردگار پاداشتان باتەوە، بمبەخشن لە درێژ بوونەوەی وتەکان یاخود لە بێزار کردنی جەنابتان، وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه. وامته اجمعین.